سکاڵای سزایی لەسەر وەزیری کارەبای حکوومەتی کاربڕێکەری هەرێمی کوردستانمان تۆمار کرد لە دادگای سلێمانی، دادگای لێکۆڵینەوە یەکی سلێمانی. طبعا ناوەڕۆکی سکاڵاکە لەسەر گرانکردنی کارەبای ماڵانە بە ڕێژەی 6 هێندە تا 7 هێندە تا 10 هێندە و زیاتریش. ناوەڕۆکی سکاڵاکە بریتیە لەوەی کە ئەم زیادکردنەی نرخی کارەبای ماڵان لەسەر هاوڵاتیان پێچەوانە و پێشێلکاریە بەرامبەر بە بڕگەیەکی دەستوری کە بڕگەی دووەمی مادەی 28 دەستورە و وەزارەتی کارەبا پاڵپشت نییە بە هیچ یاسایەک بۆ ئەم زیادکردنەوە سەرپێچیەکی گەورەی کردووە. ئەوە خاڵی یەکەم سەرپێچیەکی دەستوریە. خاڵی دووەمی ناوەڕۆکی سکاڵاکە هەر خودی زیادکردنی نرخەکانی کارەبا پێچەوانەی ڕێنماییەکی خۆیانە. وەزارەتی کارەبا ڕێنمایی ژمارە 2 ساڵی 2021 کە لە خشتەی پێنجەمی ئەو ڕێنماییە نرخی کارەبای ماڵانیان دیاری کردووە لە ئاستی یەکەمی بەکارهێنان کە 450 کیلۆواتە بۆ مانگێک بە 18 دینار بۆ 1 کیلۆوات. ئێستا ئەمان هاتوون بەبێ یاسا بە پێشێلکاری دەستور بەبێت تەنانەت ڕێنمایی خۆشیان هاتوون 6 هێندە و 10 هێندە نرخی کارەبایان زیاد کردووە کە کەمترینی لە 100 دینارەوە تاوەکو 150 و تاوەکو 200 شەڕوە.